لەگەڵ زۆر بەڕێز کاک عەلی عەبدوڵا وتەبێژی هاتوچۆی ڕاپەڕین ڕاستەوخۆ لەگەڵمانە. کاک عەلی سڵاوت لێ بێم، کاتت باش، سپاس دەکەم، سپاس بۆ بەشداریکردن لەگەڵمان، سپاس کە چاوەڕێت کردین، کەمێک تاخیرمان کردی، داوای لێبوردنت لێکەین. پێمان بڵێ ئەو پرسە لە چیەوە بە بڵین سەریەڵدا لە دوێنێوە باس لەوە دەکرێت کە ئۆتۆمبیلە بێسەرەتاکان دەستی بەسەردا دەگیرێت بە تایبەت لە دەڤەریەوە؟ بە ناوی خوای گەورە سڵاوتان لێبێ، سڵاو لە بەڕێزت کاک ڕەنکۆ، سپاس. دیارە باس لە پرسی ئۆتۆمبێل و ماتۆڕسکیلی بێسەرەتا یاخود هەر ئۆتۆمبێل و ماتۆڕسکیلێک بە هەڵگری تابلۆی ڕەسەنیش بێ سەرپێچی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بکا ئیجرائاتی لەگەڵ دەکرێت نەک بە تەنیا حەسر کرابێت لە ئۆتۆمبێل و ماتۆڕسکیلی بێسەرەتا. ئەو قەرارە یاخود ئەو بەیانە بەپێی بەیانی ژمارەیەکی ساڵی 2016 و هەروەها بەیانی ژمارە 7 لە هەمان ساڵ بەپێی بڕیاری ئەنجومەنی وەزیران غەرامە دەکرێت. دیارە ئەم بەیانانەی وەزارەتی ناوخۆ دەڵێت هەر ئۆتۆمبیل و ماتۆڕسکیلێکی بێسەرەتا هەر سواڕەوێک لەسەر شەقامەکان لە جوڵەدا بێت ڕێبکە دەبێ هەڵگری تابلۆی ڕەسەن بێ، واتە نابێ هیچ ئوتومبێل و ماتۆڕسکیلێکی بێ سەرەتا یاخود تابلۆی تەزویر کرابێ یاخود هەڵگری هیچ تابلۆیەک نەبێ نابێ لە جوڵەدا بێ، ئەگەر لە جوڵەدا بوو یاخود ئەگەر جوڵەی کرد لە ڕێگەی مەفرەزەکانەوە ئەفسەر و کارمەندانمان لەسەر شەقام ئیجرائاتی یاساییان لەگەڵ دەکەن. ئیجرائاتەکەش چییە؟ بەپێی بڕیاری ژمارە 79 ی ئەنجومەنی وەزیران ساڵ 2016 سزا درێت بە بڕی 1 ملیۆن دینار غەرامە. کەواتە ئیجرائاتەکە سزادانەکە 1 ملیۆن دینارە، ئەوە ئۆتۆمبیل و ماتۆڕسکیلی بێسەرەتا. باشە. کەواتە ئەوە سزاکان دیاری کراوە. بەڵێ. باشە بەڕێز کاک عەلی، یانی ئەم سزایە هەر هەبوو پێشتریش، قسەکە لەسەرەوەیە بۆ لە ئێستەدا یعنی چاوپۆشی لێ کرابوو، ڕاستی چاوپۆشی لەم با بڵێین یاسایە کرابوو، بەس ئێستا کە کار بە یاساکە دەکرێ ئەمە لە چیەوە سەرچاوەی گرتووە؟ ینی بزەبت لە دوێنێوە باس لەوە دەکرێت کە ئەم ئۆتۆمبیلە بێ سەرەتایانە دەستی بەسەردا دەگیرێ، ئایا دەستی بەسەردا دەگیرێ یان بەس غەرامە دەکرێن بەو بڕەی کە بەڕێز ئاماژەت پێکرد کە 1 ملیۆن دینارە؟ بەڵێ سەیرکە کاک ڕەنکۆ، ئەو یاسایە سڕ نەکراوە و بەردەوام بووە و ئێمە وەک بەڕێوبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین بەردەوام ئەو جۆرە ئیجرائاتانەمان کردووە، ئۆتۆمبێل و ماتۆڕسکیلی بێسەرەتامان دەست بەسەردا گرتووە و ئیجرائاتی یاساییمان لەگەڵ بوو. ئیجرائاتە یاساییەکە بڕی غرامەکەی دیاری کراوە کە 1 ملیۆنە، دواتر بە ڕێ ئەوەیەک چۆن دەڵێ بە بەڵێننامەیەک دواتر ئۆتۆمبیلەکەی دراوەتەوە و کە بەڵێننامەی لێ وەرگیراوە بچێتە دەرەوەی سنووری هەرێمی کوردستان. کەواتە بڕیارەکە تازە نییە و تازە نەچووتە بواری جێبەجێکردن، بەڵام لە ئێستادا بەهۆی ئەوەی کە وەرزی گەشت و گوزارە پێشتر مانگی ڕەمەزان بەسەردا هاتووە و کەشەکە کەشێکی بارانایی بوو، ئێستاش کە بڵێن ڕۆژانی هەینی یەخۆ ڕۆژانی پشوو کە کەش و هەوا لەبار بێ خەڵکێکی زۆر دەڕژێتە شوێنە گەشتیاریەکان. بەڵێ. کاتێک زۆر زۆر ئۆتۆمبێل یاخود قەرەباڵغی دروست دەبێت، هەموو جۆرە ئۆتۆمبێلەکان هەموو جۆرە شوفێرەکانی تێدا دروست دەبن. ئێمەش لە پێناو سەلامەتی گیانی هاوڵاتیان، لە پێناو سەلامەتی گیانی شوفێران، لە پێناو سەلامەتی گیانی گەشتخوازان لەگەڵ سەرجەم لایەنە ئەمنیەکانی سنووری ئیدارەی ڕاپەڕین هەماهەنگی دروست کراوە، مەفرەزەکان زیاتر کراون، ڕاسپێردراون، سەرجەم ڕێکارەکان بگرنە بەر نەک تەنیا بۆ بێ سەرەتا، هەر شوفێرێک هەر ئۆتۆمبێلێک سەرپێچی هەر بڕگەیەک لە بڕگەکانی یاسای هاتوچۆ بکا ئیجرائاتی لەگەڵ دەکرێت، ئەوە تەنیا حەسر نەکراوە لە بێ سەرەتا. باشە یعنی کەواتە بە گشتی ڕێنماییەکان بە تەواوی کاری پێکرێ، هیچ چاوپۆشیەک ناکرێ لەو چوارچێوەیەشدا ئەو یاسایی کە پەیوەستە بە ئۆتۆمبیلە بێسەرەتاکانەوە. باشە با پرسم بەرز کاک عەلی، یعنی لە دوێنێ هیچ ئۆتۆمبیلێکی بێسەرەتا دەستی بەسەردا گیراوە یان غەرامە کراوە بەو بڕە؟ بەڵێ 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 بە دڵنیایەوە ئەوە بەردەوامە ئەمڕۆ دوێنێ و پێرە و ڕۆژانی ڕابردوو و داهاتووشی دێتە سەرێ. جۆرێک لە هەر جۆرێک لە سەرپێچی، جا هەر جۆر ئۆتۆمبیلێک بێ، هەڵگری تابلۆی ڕەسەن بێ یاخود هەڵگری هیچ تابلۆیەک نەبێ، هەر جۆرێک سەرپێچی بکا ئیجرائاتی لەگەڵ دەکرێت. جا ئەگەر ئۆتۆمبیلەکە هەڵگری هیچ تابلۆیەک نەبێ، بێ سەرەتا بێ، بڕاوە بێ، موز بێ، ئیجرائاتی ئەوان قورسترە لە بەرامبەر ئیجرائاتی ئەو ئۆتۆمبیلانی کە. سەرپێچی تر دەکەن کە هەڵگری تابلۆی ڕەسەنن دەنا هیچ جیاوازیەک ناکرێ لە نێوان هیچ کەسێکدا و لێن هیچ ئوتومبێلێکدا. تەبعەن وەک عەرزم کردی ئەوە بەشی زۆری تەبعەن یاساکە هەر بەرکار و ئیشمان پێ کردووە بەڵام لە ئێستادا لەبەرئەوەی جەنجاڵێک دروست بووە قەرەباڵغی دروست بووە بەشێکی زۆری هاوڵاتیان هانا بۆ لایەنە پەیوەندیدارەکان دێنن داوا دەکەن تکایە بەشێکی زۆری شوفێرانی ماتۆڕسکیل یانی لە ناویاندا ماتۆڕسکی هەراسانیان کردوون بۆ ئەوەی هەراسانی نەمێنێ بۆ ئەوەی قەرەباڵغی قەرەباڵغێکی ناپێویست لە شەقام دروست نەبێ ئەو بۆیە ئەو ئیجرائاتانە لێسەر زیاتر زەق بوون و هەر هەبوون. باشە کەواتە هیچ بڕیارێکی تازە نییە پەیوەست بە ئۆتۆمبێلی سەرەتا ماتۆڕسکیلی بێ سەرەتا هەر ئەوەی کە پێشووە هەبووە و ڕەنگە لێرە و لەوێ جۆرێک لە نەرمی هەبووبێ بەرامبەر یاساکە، جۆرێک لە چاوپۆشی هەبووبێ بەرامبەر بە هاوڵاتیان، وەک بەڕێزت وتت مانگی ڕەمەزانی پیرۆز بووە و دوای جەژنی بەسەرهاتووە و دوای باران و کەشوهەوا ڕێگەی نەداوە مەفاریزەکان وەک پێویست لەسەر شەقامەکان بن، کەواتە هەر ئەو ڕێنمایی یاسایانەی پێشوو ئێستەش جێبەجێکرێ هیچ شتێکی تازە نییە. بە دڵنیایەوە بە دڵنیایەوە بەڵام پێشتریش بۆ نمونە لە مانگی ڕەمەزانی جەژن ئەوانش ڕێگری نەبوو لە دەرچوونی مەفرەزەکانمان مەفرەزەکانمان هەرا بووە بەڵام ئێستا زیاتر ئەویش بەهۆی کە قەرباڵغی زیاتر لۆدی زیاتر لەسەر شەقامەکانە تەبان هەر ڕێکارێک کە دەگیرێتە بەر ئێمە لە بڵاوکراوەکەشدا وامان گوتووە لە پێناو سەلامەتی گشتی هەر ئیشێک بکەین، هەر ڕێکارێک بگرینە بەر، سووک بێ یان توند بێ، لەسەر شەقامەکان بێ، لە شوێنە گەشتیارییەکان بێ، لە پێناو سەلامەتی گیانی هاوڵاتیانە، لە پێناو وەڵا یاخود لە جۆرێک وەڵامدانەوەی هاوڵاتیانە بۆ ئەوەی گەشتێکی سەلامەت ئەو کەسانەی کە دێنە گەشت بە سەلامەتی بگەڕێنەوە خێزانەکانیان. باشە بەڕێز کاک عەلی لە ماوەی ڕابردوودا بینیمان یانی هەڵمەتەکە کەمێک توند کرایەوە تا ئاستی ئەوەی کە ئەم ئۆتۆمبێلانە لە بازگەکان دەستیان بەسەردا دەگیرا، یانی ئەوەی ئۆتۆمبێلانەیە بوایە نەیەتوانی بە هیچ بازگەیەکدا ڕەت ببێ، بۆ نمونە لە نێو شاری سلێمانی بوایە نەیئەتوانی بە هیچ لایەکا ڕەت بێ کە بازگەی بکەوێتە سەر دەستی بەسەردا دەگیرا، لە دەرەوەی شار بوایە نەیەتوانی بێتە نێو شارەوە، بەڵام ئێستە دەبینین هاتوچۆ دەکەن بە بازگەکانا بە ئاسایی دێن دەڕۆن، ئەمە لە دەڤەری ڕاپەڕین بەڕێزت وتەبێژی ئەوێی، بە بازگەکانا هاتوچۆکردن و ئەوەیان ئاساییە یان بڕیارتان داوە دەستی بەسەردا بگرن یا غەرامە بکەن بە پێی ئەو یاسایی کە هەیە؟ سەیرکە کاک ڕانکۆ مەوزوعی بێسەرەتا ئەوە گشتیە لە هەموو شوێنەکان هەیە پێشتری شارەت بدەوە لە هەموو شوێنەکان هەیە ئێمە بە ئیجرائاتی یاسایان لەگەڵ دەکەین لە هەر شوێنێک کە بیان بینین تووشیان یاخود بەسەر مەفرەزەکانماندا بکەون. ئۆتۆمبێلێکی بێسەرەتا لەگەڵ خێزانەکەی هاتووە بۆ گەشت و سەیران لە شوێنێکی دوورە دەستە من پێی نازانم. ئەوە ئیشی خۆی دەکا و دێ دەڕوا بەڵام و لە هەمان کاتدا ئۆتۆمبێلێکەی بێسەرەتایە سەرکێشی دەکا تابلۆی یاخود بڵێین جامی ڕەش کردووە جۆرێک لە جۆرەکان خەڵکی بێزار دەکات ئەوە بۆ خۆی دەکەوێتە بەردەستی مەفرەزەکانماندا ئەمن کاتێک کە ئۆتۆمبێلێک بێسەرەتایە لە شوێنەکە نەمبینیوە پێی نازانم ئەوە ئەمن ناتوانم نە پێی نازانم هەتا دەستی بەسەردا بگرم یان ئیجرائاتی یاسایی لەگەڵ بکەم بەڵام بەشێک بەشێک لە هاوڵاتیان بە هەڵە لەوەی گەشتون دەڵێن دەستیان بەسەردا دەگرین نەک یەکسەر نەیان دەینەوە حیجزی کەین ئەوە ڕێکاری خۆی هەیە و بە بڕێک غەرامە کە پێشتر باسم کرد دەدرێتەوە بەو هاوڵاتیانە لە دواتر کە بەڵێننامەیان پێ پڕ دەکرێتەوە کەواتە هەر ئۆتۆمبیل و ماتۆرسکیلێکی بەسەردا بەسەر مەفرەزەکانماندا بکەوێت یاخود ئێمە بیان بین لەسەر شەقام جۆرێک لە لە لەسەرپێچی یاساکانی هەرچۆ بکەن ئەوانە دەستیان بەسەردا دەگیرێ و ئیجرائاتی یاسایان لەگەڵدا دەکرێ. ئەوانە وەک عەرزم ناشدرێتەوە کردی پێیان. سەرجەم ئۆتۆمبیلەکان هەڵگری تابلۆی ڕەسەنە یاخود تابلۆی ڕەسەن نییە. باشە بەڕێز کاک عەلی هەندێک هەوڵە بوو لە ماوەی ڕابردوودا بۆی کە کۆدیان پێ بدرێ لانی کەم تۆمار بکرێن لە دامەزراوە فەرمیەکان بۆ نمونە لە ئاسایش ئەم هەوڵانە بە کوێ گەشتوون؟ ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین پڕۆژەیەک بڕیار وایە پڕۆژەیەک پڕۆژەیەکمان گەڵاڵە کردووە لە ڕاستیدا دەیدین لایەنی پەیوەندیدار هەم لایەنە سلبیەکانی هەم لایەنە ئیجابیەکانی کە کۆدێکیان پێ بدرێت هەموومان ڕوون کردووەتەوە ئینشاڵڵا لە ئایندەیەکی نزیکدا ئەو پڕۆژەیە تەقدیم دەکەین بۆ ئەوەی ئەم ئوتومبێلانە لە ڕاستیدا بوونە ئەمری واقع ڕاستە ئەو کەسانی کە ئوتومبیلانە بەکاردێنن بەشی زۆریان. باری داراییان لە خوار وەسەتە یاخود باری داراییان خراپە ئەوانە بەکاردێنن، بەڵام بەشێکیشیان بەو جۆرە ئوتومبێلانە ژیانی خەڵک تێدەدەن، سەرکێشی دەکەن، هەراسان دروست دەکەن، بۆیە ئەوە تێکەڵەیەکی دروست کردووە، جا ئێمە بەپێی ئەو پڕۆژەی کە بڕیارە لە ئایندەیەکی زۆر نزیکدا تەقدیمی کەین، هەموو لایەنەکانمان ڕوون کردووەتەوە، هەم دەبێتە داهاتێک بۆ حکومەت، هەم کۆدێکی ناوچەییان پێ بدرێ، نیمچە فەرمی بێ لەو شوێنانەی سنووری بەڕێوەبەرایەتییەکان ئەو کۆدە ئیشی پێ بکرێ بۆ ئەوەی ئەو خەڵکەی کە ئەو جۆرە ئوتومبێلانەیان پێیە تووشی زیانی داراییش نەبن، چونکە ئێمە هەر نابێ بڵێین سزا، سزا، سزادان، ئێمە پێمان وایە سزادان لە پێناو سزا نییە، سزادان لە پێناو سەلامەتییە، سزای هەر شوفێرێک بدەین، هەر ئوتومبێلێک بدەین لە پێناو سەلامەتی خۆی و دەوروبەر و یاخی خێزانی خۆیەتی، بۆیە ئەگەر ئەوەش بە داوا لە شوفێران دەکەین ئەوانە بە سزای چۆن دەڵێی جۆرێک لە لە تۆڵە سەندنەوە وەرنەگرن، ئەو سزایەمان لە پێناو سەلامەتی ئێوانە، چونکە ڕەنگە ڕێژەیەکی زۆر زۆر نەبێ، بەڵام بەشێکی زۆری هاوڵاتی ئوتومبێلی تابلۆ ڕەسەنیان پێیە، لە کۆتاییدا هەموو تێکەڵ ببن، ڕەنگە جەنجاڵێک دروست ببێت، جۆرێک لە سەرلێشێواوی، ئوتومبێلێک کە هەڵگری تابلۆی ڕەسەن نەبێ، یاخود ئوتومبێلێکە دەتوانێت دەستکاری بکرێت، تووشی یەکێک لە لە ڕووداوەکانی هاتوچۆ بێت، دەتوانێت بە ئاسانی لەبەر دەستمان ڕاکا، یاخود درەنگتر بیناسین و یاخود قورس بێ بۆ هێزە ئەمنییەکان کە بتوانێت ئەو ئوتومبێلە دەستنیشان کەن، هەرچەند. لەبەردەست ون نابێ بەڵام ئیشی زیاتر دەوێ بۆ ئەوەی لە کۆتاییدا هەموومان سەلامەت بین سەرجەم شوفێران سەرجەم گەشتیاران ئێمەی ئەفسەر و کارمەندانی هاتوچۆش زیاتر لە خزمەتی هاونیشتیمانیان و هاونیشتیمانیان دابین دەمانەوێت چارەسەرێکی کاتی بێ یاخۆ چارەسی یانی ئەمە بنبڕ بکرێ لانی کەم ئەگەر کاتیش نەبێ ئەمە پێمان وایە بنبڕ بکرێ ئەگەر نا کاتی بێ حەلێکیان بۆ بدۆزرێتەوە بۆی هیچ لایەنێک زەرەر نەکەن. کاک عەلی ئەم پێشنیازەی بەڕێزت دێڵێی یانی زۆر بەرپرسیارانەیە و دڵسۆزانەیە هەم بۆ حکومەت هەم بۆ ئەو بەڕێزانەش کە ئەم ئۆتۆمێلانەیان هەیە بۆی زەرەر نەکەن. پێت وایە لایەن حکومەتەوە قبوڵ دەکرێ و گوێی لێ دەگیرێ و کاری پێ دەکرێت چونکە ئەگەر و پێشنیازە جێبەجێ بکرێ ئەم خەڵکی گشت بە گشتی شەقام نەجاتێ بێ لەوەی کە ئۆتۆمبیلێکی بێ سەرەتا حادیسەیە بکە ڕووداوێ بکات ڕفتارێکی ناشرینیش بکات تۆ نازانی کێ ئەمە نایدۆزیتەوە حکومەتیش ناتوانێت وەکو پێویست بیدۆزێتەوە بەس ئەو پێشنیازەیەوە هەم دەدۆزرێتەوە هەم ئەوانیش زۆر زەرەرمەند نابن. هاوڕێ ئەو پرۆژەی کە ئێمە بەنیازین ئێمە حازر کە تەقدیمی دەکەین هەموو لایەنەکانمان ڕەچاو کردووە. ڕاستە ئەم ئەم هاوڵاتیانە ئەم هاوڵاتی کە ئەم ئوتومبێلان پێ باری داراییان خراپە بەڵام دەتوانن بەم ڕسوماتە کەمەی ئەم ئەو پێشنیارە کە ئێمە کردمە ڕسوماتێکی کەمیان لێ وەرگیرێ لە بەرامبەر پێدانی کۆدێک، ناونیشانێک، ساڵیانەیەکی کاتی یاخود نیمچە فەرمی ناوچەیی بۆ ئەوەی هەموومان سەلامەت بین، چونکە بەڕاستی ئێستا ئۆتۆمبێل و ماتۆڕسکیلی بێسەرەتا بۆتە گرفت. یانی تەنها گرفت گرفتی هاتوچۆ نییە، گرفتی قەرەباڵغی نییە، ئۆتۆمبێلێکی تابلۆی ڕەسەن گوناحی چییە ساڵانە باج دەدا، زەریبە دەدا، کە پارەی کامیرە دەدا، کە کە تیژڕەوی کە سەرپێچی بکە یاخود هەر شتێک، بۆ بەهۆی ئۆتۆمبێلێکەوە کە هیچ ناو و ناونیشانێکی نییە شەقامەکە قەرەباڵغ تووشی ڕووداوی هاتوچۆ ببێ، لە کۆتاییشدا ڕووداوەکان بەرز دەبنەوە و ئامارەکان بەرز دەبنەوە و گیانلەدەستدان و هەروەها قوربانیان بە شێوەیەکی گشتی بەرز دەبنەوە. جا ئێمە دەمێ ئەوانە بنبڕ بکرێ و داواشمان کردووە لە سەرجەم سنوورەکان ئەو شوێنانەی کە داخڵ دەبن ڕێگیرێ بازگەکان یاخود سنوورەکان بۆی جارێکی تر لە دوای تۆمارکردنی یاخود لە دوای پێدانی کۆد بەو ئوتومبێلانە جارێکی تر ئوتومبێلی تر داخڵ نەبن بۆ ئەوەی شتەکە بنبڕ بکرێ هەم حکومەتیش سوودمەند دەبێ سوودمەند دەبێت بە لێوەرگرتنی ڕسوماتێکی کە لەگەڵ لەگەڵ سعری ئوتومبێلەکان بێتەوە هەمیش هاوڵاتیانی زەرەر نەکەن. سپاس دەکەم زۆر بەڕێز کاک عەلی عەبدوڵڵا وتەبێژی هاتوچۆی ڕاپەڕین بەڕاستی لە دوێنێوە باس لەم پرس و باسە دەکرێ و بە ناوی هاتوچۆی ڕاپەڕینەوە لە میدیا و لە سۆشیال میدیادا زۆر باسی ئەم بابەتە دەکرێ و خەڵکێکی زۆر ینی بەڕاستی ئەمەوەی ئۆتۆمبێلەی هەیە هەم خزم و کەسیان هەم یانی لەسەر شەقام و لە بازاڕەکاندا ببوو بە جێی پرس و باس کە گوایە بڕیارێکی تازە هەیە بۆ دەست بەسەرداگرتنی ئەم ئۆتۆمبێلانە بۆیە پێمان خۆش بوو لە زاری خۆتانەوە بەڕێز کاک عەلی عەبدوڵڵا وەکو وتەبێژی هاتوچۆی ڕاپەڕین یانی ڕاست و دروستی بابەتەکە بۆ. خەڵک بخەینە ڕوو. سپاست دەکەین، سپاس بۆ زانیاریەکانت، سپاس بۆ بەشداریکردنت لەگەڵمان.